یاخوا بەخێر لەسەر چاو. یاخوا سەلامەتی کاک گەورەتان حاجی. کردین بەخێر دەنگ و بێن باسی لەسەر چاو. چۆنە؟ الحمدللە ئێوە باشن؟ کاک حاجی حەز ناکەین کاتت زۆر لێ بگرین. لە خزمەتام. قوربانی خزمەت لە منەوە. ئەوەی ڕاستی بێ ئێمە بۆ کارێکی خێر هاتوین بە لای جەنابت. کاری خێر؟ بەڵێ. یاخوا بەخێر بێن سەر سەر و سەر چاو. ئیتر ئەگەر جەنابت دەست نەنێ بە ڕوومانەوە ئەوەی من خۆشحاڵ ئەبین. وەڵڵاهی ئیتر بابزانم ئیشەکەتان چییە و کاری خێرەکە چۆن چۆنییە. یاخوا سەلامەت بی. وەڵایی هاتوین بۆ داوای کچەکەت. بۆ داوای کچەکەم بۆ کێ؟ بەڵێ بۆ ئەو کوڕە قۆزەی من. جا بۆ کامیانە؟ بۆ ئەوەی خوار هەموویانەوە. ئەوەی خوار هەموویانەوە؟ بەڵێ. ئەمە؟ بەڵێ. ماشەڵا کە قۆزە. جا تو ئیمانەوە کوێ قۆزە؟ وەڵا لێ مەلحەمە و پیانە دەبانێ تیای نەماوە. کە حاجی کوڕێ قۆزەوە بەڵێ. وەڵا خۆ ڕاستە لەوەی تاخمن لە یەکیشە چن. ئەی تۆ پێم بڵێ کاکە ئەم کوڕە ئێوە ئیش و کاری چییە چی ئەکات بە چیەوە خەریکە؟ قوربان گیان ئەم کوڕەی ئێمە لە کۆمپانیا ئیش ئەکا. کۆمپانیا؟ بەڵێ. ئەخر باشە هی خۆتانە کۆمپانیاکە؟ نەوەڵا قوربان لەوێ کارگوزارە. چییە؟ کارگوزارە. کارگوزار. بەڵێ. یاخوا بەخێر بێن. یاخوا سەلامەت بن. وەڵا کاکە زانی چۆنە ئەلحەقی ئێمە جارێکش نادەینە شوو. کورە کاک حاجی گیان تۆ یەکسەر وا گیر مەبە کوڕ و کچەکە بەیەکەوەن بەیەک ڕازین. چی بەیەکەوەن؟ نا نا کاک حاجی لە خوێندن بەیەکەوەن ڕەحمەتت لێ بێ. چوزار وازاڵە پەیوەندییان هەیە بەیەکەوە. ئینجا ئەم کوڕە کوڕێکی باش و کوڕێکی نوێژکەرە کاک حاجی گیان تۆ لەم ڕۆژەیا کوڕی باش و چاکت لە کوێ دەست ئەکەوێت؟ کورە من نوێژکەرم بۆ چیە برا کابرا نوێژ نەکا دوای خوا هیدایەت ئەدا. کورە کاک حاجی گیان شەرت ئەوەیە کابرا هەبوون بێ هەبوون. کاک حاجی گیان لەم ڕۆژەیا کوڕی باش کەمە کچەکەت بدە بە کوڕێکی باش و ڕوو لە خوا دیندار نوێژکەر. ئەگەر کابرا نوێژکەر بێت کاک حاجی گیان ئەگەر کابرا نوێژکەر بێت ناتوانێت زوڵم لە کچەکەت بکات لە ترسی خوا. کاکە ئەزانی چۆنە برا کابرا گەر نوێژکەر بێ یان نوێژ نەکەر بێ کابرا نوێژکەر بێ بۆ خۆی ئەیکات ئەو کێشەی من نییە کابرا یانی ئەها پارەی هەبێ پارە خۆشبەختی کە ئەو کچەم خۆشبەخت کە ئەو پیاوەم بۆ چییە برا کارگوزارە نازانم لە کۆمپانیا چییەکە. کاکە گیان ئەو وا دام پێی برا ئاخر براکەم ئەم کوڕەی ئێوە دینار لە لیفانیان نییە برا ئەتوانێ ماڵی جیای بۆ دانا؟ کاک حاجی گیان ئەو کوڕەی ئێمە مناڵە کچەکەی تۆش مناڵە بەڕای من هیچ مەفروز نییە کچێک لە ماڵەوە بە تەنیا بێ کوڕەکەی من ڕۆژانە بچێ بۆ کار وایە جا لەبەرەوە پێم خۆشە یەک دوو ساڵ لەگەڵ خۆمان بێ تا ئەو کاتێک خوای گەورە مناڵێکە بەخشێ ئەو کاتە ماڵیشان بۆ جاکەیتەوە ئاساییە. کورە یەک دوو ساڵ چی کاکە گیان خۆ من زۆپای سۆلانە نادەمێ برا یەک دوو ساڵ لەگەڵ خۆمان نابێ. برا ئافرەت ماڵی جیا بێ کوڕە برا بێ سەیارەی خۆی هەبێ ئەبێ خانووی بۆ بکرێ بکات ناوێ تاپۆکەی براکەم ئافرەت ئاوا نادەمە شوو برا. برام حاجی گیان یەک دەقەیە ئێمە ئەبێ کارەکان لەسەر یەکتری ئاسان بکەین ئیستا ئەمە کوڕەکەی ئەم کچەکەی تۆی بەدڵە قەیچەکە با هاوکاریان بین بەشکە ماڵە بۆ خۆیان دروست کەن دوای ئەوەش ئێمە هەموومان موسڵمانین ئەبێ لەسەر شەریعەتی ئیسلام زەواج بکەین ئەوە نیە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سڵاو وسلام کاتێکەوە کەسێک داوێت دێتە داوای کچەکانتان پرسیار دوو شتی لێ بکەن یەکەمیان دینەکەی دووەمیان ئەخلاقەکەی ئەم پیاوەش یەکەم دیندارە دووەم ئەخلاقی جوانی هەیە یعنی هەوڵ بدە کەوا لەگەڵ ماڵێکی ئاوا ئاشنایی دروستی ئەوە باشترە بۆ تو سوودی زیاترە لەبەری سەری بنەماڵەکەت بەرز دەکاتەوە ڕێزت ئەگرێ خەڵک بە باش باستان ئەکات چی جوابی دەرێ کەسێکەوە خراپ بەکار بێت. ڕەحمەتت لێبێ مامۆستا جوانت فەرموو. ئەزانی چۆنە مامۆستا هەردی گیان بەو خوایە بە کەڵکی من نایە و دڵم پێوە نییە ئەم شتە و من دڵنیاشم بەو خوایە ئەو کچە من ئەو کوڕەی بە دڵ نییە. توی بشارت پێ کردووە پرست نا بەخوا برا من دڵنیام بە دڵی نییە و برا ئەوە چی ئەوەی ئەوەی پیا بیکەنە زاوای خۆی وەڵا هەر لە ڕوو نییە بڵێم ئەوە زاوام. عەیب مام حاجی خەڵکەکە مەزانە. وەڵا عەیب نییە برا. کە لەگەڵێ هاتووی. کورە براکەم عەیب نییە چی خۆم بۆ لای دەمەشوو کاکە جا دەرە مناڵ لای دەمەشوو. ئێمە ئەو هەموو پیاو ماقوڵان کۆ کردێتەوە گەر ڕێزمان لە تۆ نەگردایە و ڕێزمان لە کچەکە نەگردایە هەموومان پێکەوە نەهاتینە شەو زەلام هاتوونە سەر بە ڕێکەوت و بەو شێوازە بەخێرهاتنمان ئەکەن چۆن ئەبێ کاک حاجی؟ کاک حاجی هەر پرسێ بە دوایی کچەکە و کچەکە بکە دوایی جوابمان لێ بدە. کاکە دڵنیام بەخوا ڕازی نییە شوو ناکات. یەعنی داخوازی تریشی هەبووە شووی نەکردووە ئەڵێ باوە گیان من جارێ خوێنەکەم تەواو بم شوو ناکەم یاخوا بەخێر بێنە سەر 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 چاو ئەم مەزوعەش بەردە نەنە بانی کاکە گیان باشە کوڕم. ئیتر ئاوا یاخوا بەخێر بێن. قسمەتەکە نەبوو. سەر چاو. نەموت. بەخێر بێن سەر چاو بەخێر بێن یاخوا. کاکە گیان ماڵ ئاوا بێ. سەر چاو بەخێر بێن سەر چاو. خواحافیز. بەڵێ. سێ ئەمانەکەم لات و قوتانە سەیکە چی خۆم لێ زیاوە. بەخێر بێن یاخوا سەر چاو. وە تەکسیش هاتوونە هەتوو ئەو دانان حەرەی بیدەرە بیدەرە وەڵای وام زانی مامەی زاوە سەیەکم ساکتونینە تەکسیەکەی توخوا وەرە وەرە با بڕۆن. یاخوا بەخێر بێن سەر چاو. سەلامەت بی یاخوا کاک حاجی سوپاس دەکەین. کاک حاجی ڕاستی ئێمە بۆ کارێکی خێر هاتوین. کاری خێر؟ هاتوینەتە خزمەتێ. یاخوا بەخێر بێن سەر سەر و سەر چاو. سوپاس دەکەم ئێوەی یاخوا. جا مانێ ئەم کوڕەی خۆم یەکێ بە کوڕی خۆت. مامۆستا گیان ئەم کوڕەیە؟ بەڵێ. یاخوا بەخێر وەڵا ماشەڵا خۆ خرپن و جوانیشە بەرچاویش. بەڵێ. یاخوا بەخێر بن براکەم. وابزانم بۆ ئیشەڵا. ئینشاءاللە. پێنەچی وەزعیشتان باش بێ بە سەیارەکانتانە دیار بوو گەردنەوە ماشاءاللە. حاجی گیان سەیارەمان زۆرە. ئەی لە خوا بەزیاد. ئەی باشە برا ئەم کوڕی تۆ ئیشی چییە؟ کۆمپانیامان هەیە بەڕێوەبەری کۆمپانیاکەیە. کۆمپانیا؟ بەڵێ. بەڵێ بەخوا چاکە. یاخوا بەخێربێن سەرچاو. وەڵا کاکە گیان هەرچەندە ئەم کچەی ئێمە جارێ وەختی شووشی نییە بەس مادەم ئەلحەقی ئەلحەقی ئێوە برا ڕێک و پێک دیار و خانەدان دیارن. الحمدللە حاجی گیان باشین لە ڕووی مادی و هەموو شتێکەوە perfect ە. ئەی لە خوا بەزیاد بێ لە خوا بەزیاد بێ کاکە گیان ئیشەڵڵا ئێمەش مشاوری خۆمانەکەین و بەین بەین جوابتان لێ گێرین. ئینشاڵڵا حاجی گیان بەس ڕاستی داواکار تریشی هەیە بەس بەو خوایە برا بە هەموو کەسێکی نادەین ئێمە. دەی ئیتر. نایدەمە لالوت و فەقیر و فوقەرا ئەو شتانە بەو خوا برا دوای بدە پەنجا. خۆی ڕاستەکەی. وا نییە؟ بەڵێ بەڵێ ئیتر لە ڕووی مادیش ئێمە هەموو شتێکمان وەک وتم perfect ە. بەخوا چاکە بەخوا چاکە. خاوی منیش ئەوەم پێ خۆشە. حەفلات هەموو شتێک مزبوط. براکەم خانوی جام برێ هیچ خانوی جامان نەوێ هەر ماڵ جامان نوێ 50 مسقال ئاڵتونمان بۆ ئەوێ وەرە تۆ ئێمە ئەڵێن سا. زۆر باشە یعنی ئەبێ لە شاری خۆشمان دانیشی و حاسی خۆشمان بێ خۆم چاوم لێ بێت. وەرە حاجی گیان حەزەکەی تۆ بێ بۆ لای خۆمان. حاجی تۆ پێم بڵێ ئیشی چییە؟ وەڵا کاکە پێشتر ڕاستی حەماڵی مەکرد ئیتر ناتوانم پیر بووم و ئا بە خۆمان لەگەڵ ئێوارە لەگەڵ ئەو حاجیانە ئەڕۆمە دانیشین بۆ خۆمان سێڕسکێنەکەین. چیەکەی؟ سێڕسکێن. ئا. ئەی باشە کوا کچەکە مایگە با پرس و ڕای بۆچی بکەین؟ ئەی با پرسیکی پێ بکەین بزانین چی نایە برا من خۆم ڕازیم تەواو بورە وابزانە بووە کاک هانی هاکا شەو تەلەفۆنم بۆ کردی وتم بەیانی مەلاکە بێ تەواو تەواو براکەم ئینشەڵا خوا گردووی. حاجی ئینشەڵا لای خۆمان ئیشێک باشە بۆ دۆزینەوە. ئەی ماڵە ئاوا بێ وەڵاهی برام ئیش چاکی بۆ خوایە خێر دەکا. ئێ دە باشە دە ئێوە باوەڕ نەبێنی ئەم قاچەم سەنایە. دە باشە ئەم چاوم کەم ئەندامە. ئا بەرێ. بەخوای دنی عیبارم زۆرە. ئاوا؟ ئارە وەڵا. دە باشە ئێمە لە خزمەتمان. یا سڵاو بەخێر بێن. سەر هەردوو چاو خوا خێر بێنە خوا سەر چاو. یاخوا بەخێر بێن. سەر چاو. حاجی ئەو پێڵاوە دەرەوە پێڵاوەکان. بەخێر بێنە خوا سەر چاو. زاوەکەم سەرکەوت؟ یاخوا بەخێر بێن سەر چاو. بەخێر بێنە خوا. سەر چاو. ها جا یاخوا بەخێر بێن سەر چاو. سەرچاو گەلە گەلە بەخێر بێن سەرچاو ببێنە دوای زوو یەکی فڕێک بە بەرەکەوی دەبەر باسی ژوور بەشکم ئینشاڵڵا بەیانی بێنەوە ماری ببڕن پەشیمان نەبن.